بۆ بەرپرسێکی سەرشۆڕ تۆ هەر تۆیت و منیش هەر من تۆ جارێک تاڵاوت نەچێشت ڕۆژێک نەبوویتە بەردەباز ڕۆژێک نەت نەخشان دیوارێ ڕۆژێک نەتگرت ڕێگەی هەوراز ڕۆژێک نەت نارد نانێک بۆ شاخ ڕۆژێک هەڵت نەکێشا ئاخ ڕۆژێک هاوکار نەبووی بۆ کەس هەر بەتەنها بۆ خۆت و بەس ڕۆژێک گوێت نەگرت لە ئێزگا ڕۆژێک بۆ کورد نەتخواست خۆزگا نەک هەر هێندە کوڕنووشت بۆ ئەموو ئەو برد بێشەرمانە سەرت شۆڕ کرد تۆ هەر تۆیت و منیش هەر من کەچی ئێستا تۆ سەرکردە و منیش هەر من بەڵام هەرگیز ناگەی بە ئەژنۆی بەرزی من